ڕێکخراوی قوتابیانی کوردستان بۆ ساڵی دووەم تاقیکردنەوەی پرۆژەی پرشنجی فەرموودەی بۆ چل لە فەرموودەی پێغەمبەر درودیخوا لەسەر بێت ئەنجامدا. لە پرۆژەکەدا نزیکەی 6,000 کەس لە سەرتاسەری هەرێمی کوردستان بەشداریان کرد و لە 21 شار و شارۆچکە تاقیکردنەوەکە بەڕێوەچوو. سەرپرشتیاری پرۆژەکە باز لەوە دەکات دەمانەوێت لە ڕێگەی ئەم جۆرە چالاکیانەوە ئەو فەراغە ڕوحی و ئیمانیەی کە گەنجانمان تووشی بوون پڕ بکرێتەوە و گەنجان و لاوانمان ئاشنا بن بە فەرموودە و ئادابە ئیسلامیەکان. لەم ساڵدا پرۆژەکەی بۆ چل فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەربارەی ذیکر و یادی خوا ئەنجام داوە و ئامانجمان لێ ئەوەیە کە بەڕاستی گەنج و لاوی ئێستا هۆشیار بێتەوە و ئاشنا بێت بە فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم و بتوانێت کە بگەڕێتەوە سەر ئەو شاڕێگەیی کە پێی سەرفراز دەبێت بێگومان و ئێمە دیارە کەم پرۆژێمان ڕاگەان بن لە ڕەمەزان ڕامانگەاند و بۆ ڕەمەزان و ئێستا تاقیکردنەوەی تێدا دەکەین. نزیکی 6,000 کەس لە هەموو کوردستان بەشداری تێدا کردووە یاخود ناوی خۆی نووسیوە. وەڵڵاهی گرنگجە و پرۆژانە زۆرە و ینی بێحەدیش زۆرە، چونکە بەڕاستی وەکو بەخۆیان دەزانین بەداخەوە بەهۆی کاریگەری وڵاتە ئەلمانیەکان و وڵاتە ئەوروپیەکان لەسەر مسلمانان یعنی گەنجەکان و لاوەکانمان بە تایبەتی و بەگشتی مسلمانە زۆر دوورکەوتونەتەوە لەو پەیامە بەرزانە. بەشداربوون لە شارەکانی کەرکووک، ڕانیا، چەمچەماڵ، هەڵەبجە و سەی سادێق بە گەرموگوڕیەوە بەشداریان لە تاقیکردنەوەکان کرد و ئاماژەیان بەوەدا لە ئێستادا چەندین ڕێکخرا و حزب کار دەکەن بۆ داماڵینی بەها ئەخلاقی و کۆمەڵایەتی و ئاینی لە تاچی کورد گەنجان بە تایبەتی دابماڵن. ئەم پرۆژەیەکی گرنگە لەم دنیای ئەمڕۆدا کە کۆمەڵگە بە شێوەیەکی گشتی بە بارێکی خراپە ئەڕوا شایانی دەستخۆشیە کە ئەم ڕێکخراوە ئەم کەسانە هەڵساون بە پرۆژەیەکی وا جوان کە باسی ژیانی پێغەمبەر و سنەتەکانی پێغەمبەرەوانەکە صلی الله تعالی علیه وسلم. هیچێکە لە شانازەکانم ئەمڕۆ لەم پرۆژە جوانەیە، لەم پرۆژە بەختەوەریە کە ئەلێم لە خزمەتی ڕەسوول الله صلی الله علیه وسلم کۆبووینەتەوە هیچێکە لە هەرە شانازەکانی ژیانم کەمم نەوتووە. سوپاس بۆ کەسانی کە سەرتا بڵێم ئەم پرۆژە جوانیان کردەوە پرۆژەی پرشنگی فەرموودە. وڵات زیاد لەبەر ئەوەی فەرموودەیە و شتێکی خۆش و ئاسانە زۆر گران نییە و ئیتر گەنجەکان لێوی نزیکە بنەوە هەم فێری ئەخلاقی جوانیانەکەن و فێری شێوەی جوانیانەکەن و ئەخلاقیان ڕاستە بێ ئەوەت مەژغوڵ نام بە هێڵە ئینتەرنێتەکانە و ئەم شتانە. نام سیما محەممەدە بەشداری لە پرۆژەی پرشنگی فەرموودە کردووە. زۆر سواسی ڕێکخراوی قوتابیانی کوردستان دەکەم کە ئەم پرۆژەیان بۆ ئێمە کردوتەوە. ئەم پرۆژەیە زۆر سوودی بۆ ئێمە گەیاندووە. ئەمەوا دەکات کە شارەزاتر بوون لە فەرموودەکانی سەروەر مام محەممەد درودی خوای لێ بێت. سەردەم ئێستاکە زانین کۆمەڵێکی زۆر لە ڕێکخرا و حیزب و لایەن هەن بە ئامانجی فەسادی و بڵاوکردنەوەی خراپە لە کۆمەلگایە تێکۆشن بۆ ئەوەی کە هانی کچەکانمان بنە مۆدێل و هانی کوڕەکانمان دن بەرەو کافتریاکان و زۆر شتی خراپتر بۆ زۆر گرنگە لە جاتی ئەوەی گەنجەکانمان سەرقاڵ بن بۆ شتە بێسوودانەوە و مناڵەکانمان خەریکی ئایپاد و کۆمەڵی یاری ئەلکترۆنی بێسوود بن و هەم تەندروستیان تێکچێت خەریکی پرۆژەکانی ڕێکخراوی قوتابیان من کە لە بەرکردنی فەرموودە و ژیان نامی پێغەمبەر و صلی الله علیه وسلم و هیوادارم بەردەوامی بجرێ بن پرۆژانە و لە داهاتوە کاری باشتر و جوانتریش بکرێت. ڕێکخراوی قوتابیانی کوردستان بۆ ساڵی دووەمە پرۆژەی پرشنجی فەرموودە ئەنجام دەدات. لەم قۆناغەدا 50 کەس لە سەرکەوتوانی پرۆژەکە خەڵات دەکرێن بە شێوەیەک براوەی یەکەم تاوەکو سێەم گەشتی عومرە دەبێت و براوەی چوارەم تاوەکو 15ەم بۆ هەریەکەیان بڕی 150,000 دینار خەڵات دەکرێت و 32 بەشداربووی دیکەش خەڵاتی شایستە دەکرێن. گەیلان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.